سلطان لبی عزیزانی مایت پیمانگا ایرا پیشنگانی دولت سلیمانی بوکت دیاره امرو سیم روژی کرنوی پیشنگا که او بشک لخمن کارانی پیمانگا هاتون بو سردانی کردن بفرمون بینر بند. برای من پرسود ترین گشتی زن سکتا استکرابت به تایبتی بوشونی که او که نواندی که فنوی کتبه. وادی آرام روسیم روزی که نوی پیشانگی نودالاتی کتبه لسلیمانی امش بشکل اخیم کارانی پیمانگی کنم تیری خلاص هاتیم دیر آماده و اوی زیاد کتبه زورا زورا کم ببینو سدیانه ایو و ام زورا گشتانا گشتی که زور باشو نوازن به تایبت بوشونی که و ایرکا ناوەندی کتێبە بە جدی کتێبی زۆر جوان و سرنج ڕاکێشی لێیە بە تایبەت ئەو کتێبە کۆنانەی کە لەولاوە سرنجی زۆر لە خوێندکارەکانی ڕاکێش. ئەمڕۆ گەشتێکی زۆر جیاوازمان کرد بۆ پێشانگەی کتێب لە سلێمانی کە ئەم جۆرە گەشتانە زۆر بەباش دەزانم بۆ لایەنی پەروەردەی ڕۆشنبیر دەستخۆشی لە پەیمانگا دەکەم بۆ ئەنجامدانی ئەو گەشتە زانستییان. بە دڵخۆشحاڵم ئەمڕۆ کە هاتووین بۆ ئێرەکانە سەردانی ئەم شوێنەمان کردووە ئەم پێشانگە نێودەوڵەتیە کە بۆ کرێ پراوەتەوە. ئێمە خوێندکارانی پێماگا سەردانیکردنی ئەو شوێنانە یان گەشتکردن بۆ ئەم شوێنانە بە زی زۆر کارێکی باش و پەرفێکتە بۆ هەم زیاترکرانەوەی ئێمە بە ڕووی کتێبدا هەم بۆ زیاتر سوودوەرگرترمان لە کتێب گەشتەکانی پێماگا هەموویان گرنگن بەڵام گرنگترین یان گەشتی زانستی ئەمڕۆ بوو کە بۆ ناوەندێکی کتێب بوو. دیارە ئەمڕۆ کوم خوێندکارانی پەیمانگەی کۆمپیوتەری قەڵازێ هاتووین بۆ پێشانگای نێودەوڵەتی کتێب لە سلێمانی بە مەبەستی ئەوەی بینینی چەند کتێبی جۆراوجۆر و سوودگەیاندن و ئەو کتێبانە کە پێویستمان بێت دەتوانین لێرەکانە دەستمان بکەوێت.